گیان لە بەینی دوو ساران ئەوە دوو خوشکم ئەمرێ خوای بکاتن. اللە لێیان خۆش بێت. لا حول ولا سپاس دەکەم مامۆستا لەگەڵ مردی هەموو لایەکی ان شاء اللە. مامۆستا خزمەکمان گۆتی چوومە کن شێخەکی ئەگۆ سەحرتان لێ کرێیە. نا نا هیچ پەیوەندی بەوە نیە قوربان گیان هیچ پەیوەندی مامۆستا گیان داک و بابم زۆر خەفەت بار بین زۆر. ان اجل اللە اذا جاء لا یؤخر ئەجەلی خوا هات دوا ناکەوێ قوربان گیان. وەڵای مامۆستا لەکن داک. ڕۆحی ئێمەش بە دەستی هیچ کەسێک نیە بە دەستی ساحیر و بە دەستی جنۆکە و بە دەستی شەیاتین نیە. مامۆستا منیش ئەو قسەم کردەکەم بابم. لیس لهم سلطان هیچ دەسەڵاتێکیان نیە. خوای گەورە ژیانی بەدەستە و مردنیشی بەدەستە. یاڕەبی هەزار ڕەحمەت لێ مامۆستا وەڵا لەکن داک و بابم بم گۆ بەس داک و بابم زۆر خەفەت خام بینە مامۆستا یانی ئەوە دوو کچیان بە سەرەتانی بڕواتن. خوای گەورە سەبوریان بات خوای گەورە ڕەحمیان پێ بکات سەبری و ئارامیان پێ ببەخشێ داواکارم لە اللە خوای گەورە لە دونیا و لە قیامەت بۆیان قەرەبوو بکاتەوە. وەڵایی مامۆستا دوعای لێ بۆ بکە یەق سەبری سەبری بداتە داک و بابم زۆر خەفەت خام بوینە. اللە سەبریان بات یا اللە شیفایان با و سەبوریان بات یاڕب. یاڕەبی خودا خێرت نوسی مامۆستای بەڕێز. سەرفراز بی یاڕەبی قوربان گیان یاخوا بەخێر بێیت.